بینەرانی ئازیز سڵاوتان لێبێت. زۆرن ئەوانەی لە مێژووی ژیانی خۆیان و گەلەکەیاندا لە خۆبردووانە و ماندوونەناسانە قوربانیان داوە و خەباتیان کردووە و هەرگیزیش بۆ ساتێک هەوڵی خۆدەرخستن و خۆبردنە پێشەوەیان نەداوە بەڵکو وەک سەربازێکی ون هەمیشە لە پشت پەردەوە خزمەتیان کردووە بەڵام لە بەرامبەر ئەمەدا بۆ تەنها ڕۆژێک و لە تەنها دێڕێکیشدا هاوڕێ خەباتگێڕەکانیان وەک وەفایەک بۆ ئەو خەباتە ڕۆڵی ئەو سەربازە ونانەیان نەنرخاندووە و باسیان نەکردوون. یەکێک لەو پێشمەرگە گومناو و لەبیرکراوانەی کە خاوەنی نزیکەی نیو سەدە خەباتی سیاسی و خزمەتی زانستییە و ئێستا میوانە لە ستۆدیۆ لەگەڵمان، بەڕێز مامۆستا حسێن کەریم ساڵحە. ئەم پێشمەرگە نیشتمانپەروەر و زانستدۆستە لە ساڵەکانی 57 بۆ 58 ەوە لە ریزەکانی یەکێتی قوتابیانی کوردستاندا دەست بە کاری رێکخراوەیی دەکات و پاشان دەبێتە بەرپرسی ناوچەی قەرەداخ و ناوچەی بازیان و لە پاش هەرەسی شۆڕشی ئەیلوولیش لە کاری سیاسی بەردەوام دەبێ و لە ڕیزی شانە نهێنیەکانی کۆمەڵی ڕەنجدەراندا لە بەغدا دەبێتە بەرپرسی یەکێک لە شانە سەرەکییەکانی کۆمەڵە و لە ساڵی 1995 شەوە دەچێتە دەرەوەی وڵات و لە هۆڵەندا نیشتەجێ ئەبێت و لەوێش لە ساڵانی 98 بۆ 99 کۆمەڵەی دۆستایەتی کورد هۆڵەندی دروست دەکەن و لە ساڵی 2004 یش کۆمیتەی ڕیفراندۆم دادەمەزرێنن و ئێستاش بەڕێزیان ئەندامی حیزبی سۆسیال دیموکراتە لە هۆڵەندا و خەرمانێک لە مێژووی شۆڕش و ئەزموونگەلێکی سیاسی زۆری لە ناوە و دەرەوەی وڵاتدا لە خۆدا کۆکردۆتەوە. بۆ خستنەڕووی هەڵوێست و کاری سیاسی کە ئەکرێت وەک یەکێک لە ئەزموونە سیاسییەکان بۆ مێژوو و پیشاندانەوەی بە نەوەکانی ئایندە کەڵکی لێ وەربگیرێت بە پێویستمان زانی میوانداری بەڕێز مامۆستا حسێن بکەین بۆ قسەکردن لەسەر ئەم تەوەرەیە. مامۆستا گیان زۆر بەخێر بێیت بۆ بەرنامەی ڕووداو مێژوو خۆشحاڵ بووین بە میوانداری و بە ئامادەبوونت لە بەرنامەکە. زۆر سوپاس بۆ جەنابت و بۆ تەلەفزیۆنی ئێن ئاڕ تی کەوا ئەم دەرفەتەیان ڕەخسان کە من بتوانم بۆ بینەرانی خۆشەویست هەندێ زانیاری لەسەر ئەو بیرەوەریانی خۆم کە نووسیومەتەوە هی درێژایی تەمەنم کە بەشێکی لە کوردستانە و بەشێکی لە دەرەوەی وڵات بۆی بۆ داهاتوو ئەوانەی کە مێژوونووسن سوود لە لەم زانیارانە وەربگرم. زۆر سپاس مامۆستا گیان. مامۆستا گیان من بەر لە هەر شت ئەمەوێ بەو پرسیارە دەست پێ بکەم کە سەرەتای بەشداری کاری سیاسی مامۆستا حسێن لە کەیەوە دەست پێ ئەکا و مێژووەکەی ئەگەڕێتەوە بۆ کەی؟ بەڵێ من حەقیقەت لە سەرەتای ساڵەکانی پەنجاوە یعنی کاتێک کە تەمەنم لە دەوری نۆ ساڵانە بووە هەستێکی نیشتمان پەروەریم تیا جوڵاوە تەبعەن لە شێوەیەکی سەتایی بەتایبەتی لە دوای پێنجی سەتاییەوانێ ئەوەش زیاتر یەکێک لە هۆیەکانی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە لە ناو قوتابخانەکەمانە مامۆستای نەشید دایمە ئەو نەشیدانەی کەوا هینی نیشتمان پەروەری و کوردایەتی تیابووی شاعرە بەرزەکانی کورد کە لە وەکووانە پیان ئەوتینەوانێ و ئەوە یەکێک بوو لەوانەی کە هەستی نیشتمان پەروەری و وڵات دۆستی یعنی بە تەواوی تەسیری تی ئەگردین ئەمە یەکێک بوو لە جوڵانی هەستم لایەکی تریشەوە بەڵام ئەڵێن مامۆستا ببورە ڕاتەگرم ئەڵێن یەکێک لەو کاریگەریانەی کە لەسەر ژیانی سیاسی تۆ دروست بووە لە سەردەمی گەنجێتی و سەتای دەستپێکی کاری سیاسیە هەڵوێستە ئازا و بوێرەکانی مامۆستای شاعری مەزنی کورد مامۆستا قانع بووە کە ئەو کاتە چۆن ئەو بە بوێرانە ڕوبەڕووی کاربەدەستانی میری بۆتەوە و پاشان تۆ لە وێستگەیەکی لە وێستگانی ژیان تا بورهان قانعی کوڕی شاعری گەورە قانع ئەناسیت ئەمانە کاریگەریان لەسەر دەروون و ڕۆحی تۆ دروست کردووە بۆ بەشداری سیاسی و بەڵێ ئەوە یەکێک بووە لە هۆیەکان وەکو هۆی یەکەم باس کرد کە وتم سەرای قوتابخانە هەروەها بەهۆی ئەوەی کەوا لەو کاتا من لە شارۆچکەی پێنجین بووم کە قوتابخانەی سەرەتاییشم هەر لەوێ تەواو کرد و ئەو شوێنەش مەڵبندی شاعری گەورە قانع بوو و هەروەها کوڕی شاعری گەورە کاک بڕهان قانعیش لەو سەردەمەدا کە ئێمە قوتابی بووین و مناڵ بووین ئەو لە ئێمە گەورەتر بوو لە پێنجین بوو دوکانێکی هەبوو لە خوار شاری پێنجینەوە پیانە و بەنگاڵەکان لەوێ دوکانی دارتاشی هەبوو منیش بەهۆی کاکم و کوڕێکی خاڵم کاکەمالی ناو بوو ئەوان لە تەمەنا نزیک بوون لەو دائیمە کە ئەچوین لە کاتی پشوە ئەچوینە خوارەوە بۆ بەنگاڵەکان سەری دوکانەکەی ئەومانە کە ئەچوینە دوکانی ئەو دائەنیشتین دا هەمیشە ئەو بابەتانی کە ئەهاتە پێشەوانێ باسی نیشتمان پەروەری و کوردایەتی و زوڵمی حکومی پاشایەتی و و ئەبێ میلەتی ئێمە چی بکا و. و گەنجەکانمان ئەبێ چۆن بەرەو نیشتمان پەروەری بڕۆن و پەروەردەی نیشتیمانی یعنی بەڕاستی ئەو قسانی کە لە دوکانی بڕانخانی ئامن ئەمبیست لە کاتی قسەکردنا لەگەڵ برادەرەکانما ئەوانەی کە لە من گەورەتر بوون منیش وەکو وانەیەک دائیمە سوودم لێ وەرئەگرت ئەوەش یەکێک بوو لە تەئسیراتی ئەوەی کەوا پاڵم پێوە بنێ کەوا زوو زووتر لە کاتی پێویست من بچمە ناو دنیای نیشتمان پەروەری و سیاسەتەوانی ئەجا هەروەها تەسیری ئەو کەس و کاریشم کە قوتابی بوون لە ئامادەی سلێمانی ئەگەڕانەوە ئەوان لە هەندێک کۆڕی سیاسی و شتا لە شاری سلێمانی کە بەشداریان کردبوو کە ئەهاتنەوانێ باسیانە کرد بۆ ئێمە ئەوەش لە لایەکی ترەوە هەروە خانەوادەکەشم دائیمە ڕێگەی ئەو شتانی ئەدا و یعنی شتێک نەبوو کە قەدەغە بێ لە ماڵا باس بکرێ ئەمانە هەمووی دافع بوون بۆ ئەوەی کەوا من زۆر زوو بچمە ناو ئەلفوبای سیاستەوانی و دەست پێ بکەم. باشە بۆ ئاشنای زیاتری بینەران بەڕێزتان لە هەڵەبجە لە دایکە بن و لە پێنجوێن دەست بە خوێندن دەکەن و لە سلێمانی نیشتەجێ ئەبن. بەڵێ من بۆ زیاتر ناسینی خۆم تەبعەن من بە حوکمی خۆم والیدی چلوچوارم لە دایک بووم لە شاری هەڵەبجە لە گەڕێکی کانی عاشقان لای باخی میر هۆی لە دایک بوونیشم لە هەڵەبجە ئەوەیە کە باوکم مەئمور بووە لەوێ جنا ئێمە خۆمان خەڵکی سلێمانی کانێسکانین بەڵام ئەو فترەیە کە باوکم لەوێ وەزیفەی هەبووە طبعاان ئێمە بووین لە دایک هەموو ئەکسێ زۆربەی برا و خوشکەکانم لە هەڵەبجە بوون لە دایک و ئەو سەردەمەی کە من باسی ئەەکەم باوکم لە ساڵی سیەکانە لە هەڵەبجەوە دامەزرا و بەس من تەبعەن پێش من چەندەها مناڵی کەمان بووە بەڵام کاتێک کە من بووم لە دایک لەو کاتە تقریبن حربی شەڕی دووەمی جیهانی لە تەواو بوو نابووە ئیتر ئێمەش باوکیشم بە حکومی وەزیفەکەی عیلاقاتی باش بووە لەگەڵ ماڵی ئەحمد بکی مختار جاف و ئەو ماڵی جافەکانی خۆشی ئاغا بوو ساڵح ئاغای فەرخە بەڵێ اینجا خۆشمان باپیرت بەڵێ من خۆشم تەبعەن وەکو پێناسەیەکی خۆم من خۆم مەشهورم جارێ لە ناو خەڵکا لە کوردستانیش و لە ئەوروپاش بە مامۆستا حسێن بەڵام وەکو پێناسە من مامۆستا حسێنی کەریمی ساڵحاغای فەرخە لە قەبەکەشمان ڕەختەوانە و خێزانەکەشمان بەو شێوەیە زۆر باشە مامۆستا گیان باشە مامۆستا ئێوە لە ساڵی 1957 کاتێک بە نهێنی لە ڕیزەکانی یەکێتی قوتابیان کارەکەن، دەوترێت ئێوە لە ئابڵاخ ئاگری نەورۆزتان کردۆتەوە و مەراسیمی جەژنی نەورۆزتان بەڕێوە بردووە، چۆن ئەو کارەتان کردووە ئەگەر ئەویان لەبیر بگێڕیتەوە؟ ئەو سەردەمە لە من قوتابی بووم لە پیشەسازی لە پۆلی یەکەم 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 بووم یعنی پۆلیەکی ناوەندی. و لە ناو قوتابخانەکە جموجۆڵی سیاسی هەبوو بەڵام جموجۆڵەکە دوو وەکو دووە بۆم دەرکەوت دوایی دوو دوو ڕێڕەو بوو ڕێڕەویچان یەکێتی قوتابیانی کوردستان بوو ئەوی تریان ڕێکیتی قوتابیانی گشتی بوو ئەو ڕێڕەوەی کە تەسیری کردە سەر من یەکێتی قوتابیانی کوردستان بوو و لەو کاتەدا پەیوەندیان بە منۆ کرد و ئەوەشی کە پەیوەندی بە منۆ کرد لە قوتابخانەکەدا برای بەڕێز کاک عەبدوڵا بوو و بۆ یەکەم جار کە بچمە ناو ڕێکخراوێکی حیزبی نەک حیزبی قوتابیەوانێ بە شێوەیەکی ڕێکخستن کە ئەویش یەکێتی قوتابیانی کوردستان بوو کۆبوونەوەکانمان دەست پێ ئەکرد بەڕادەی جاری وابوو لە مانگێکا دووسێ جار بەکۆ کاتێکیش کە مناسبات ئەهات بەیانات شتێک دەرەچوو هەمومان پێ ئەگەیشت و بۆ مناسباتیش دائیما پێشوەقت ئاگادار ئەکران کە خۆمانە ئامادە بکەین لەوانە ئەو ساڵە لە 1970 بۆ نەورۆز طبعا ئەو کاتە لە زمانی پاشاییتا نەورۆز بە شێوەیەکی نهێنی ئەکرا ئەوە نەبوو بە ئاشکرا ئێمە بچین نەورۆز بکەین بۆیە ئێمە من لەلایەن عەبدوڵا شێخ کە لێپرسراوم بوو ئاگدار کراین کەوا بە تەماین ڕۆژی هەینی بچین بۆ سەیران بە ناوی سەیرانەوە بەڵام بۆ نەورۆز یادی نەورۆز تقریبن دە قوتابیەک ئەبووین کە چوینە مەڵی شخصی ئابڵاخ و لەوێ یادی نەورۆزمان کردەوانێ و ئەو وتارێکی خوێنەوانێ دەربارەی نەورۆز و ئەو سەردەمەی پاشایەتی و ئێمەش تەبعەن هەموومان لەگەڵیا نەشیدەکەمان عینشت ئەوتەوانێ بەو شێوەیە یادی نەورۆزمان ئەکردەوە بە نهێنی و نەک هەر ئێمە دیارە قوتابیانی کوردستان لە قوتابخانەکانی تریا لە شارەکانی تریش یەکێتی قوتابیان بەو شێوەیە کردوتواتە قوتابی. لەو سەردەمەوانێ بەشداری چالاکی نیشتیمانی کردووە و نەترساوە لە زروفەی کەوا زروفێکی نهێنی بۆ یاخود تووشی ئەشکەنجە ئەبێت بەڵکو کردومانە و یعنی لەگەڵیشیا ڕۆشتوین تاوەکو حکومی پاشایەتیش ڕوخا. بەڵێ زۆر باشە لە پاش ڕوخانی حکومی پاشایەتی لە عێراق و سەرکەوتنی شۆڕشی چواردەی تەموزی 58 و دەستبەکاربوون و هاتنە سەر حکومی زەیم عەبدولکەریم قاسم جۆرێک لە سەربەخۆیی کاری سیاسی سەری هەڵدا. ئەتوانی پێمان بڵیت ئەو ڕێکخراوانە کێ بوون لەو سەردەمەیە کە کاری سیاسیانە کرد؟ بەڵێ خۆی ئەو سەردەمی کە کاتێک عەبدولکەریم قاسم هەستا بە شۆڕشی چواردەی تەموز و حکومی پاشایەتی ئەلان کرا لەو ڕۆژە کەوا کۆتایی هات و ئیتر هەموو ئەو کەسانی ئەو حیزبانەی ئەو ڕێکخراوانی کەوا ڕێخستنیان هەبوو پێشتر لە کە لە شێوەی نهێنیا بوون کەوتنە ڕوو لەبەر ئەوەی ئەو زروفە نەما کە خەڵک بە نهێنی ئیشکا بەڵام ئەو ڕێکخراوانی کە کەوتە ڕوو دوو جۆر ڕێڕەو بوو ڕێڕەوێکیان پەیوەندی وەکو ئەو قوتابیانی یەکێتی قوتابیانی کوردستان یەکێتی ئافرەتانی کوردستان یەکێتی مامۆستایانی کوردستان لەگەڵ ڕێکخراوەکانی یەکێتی کرێکارانی کوردستان یەکێتی جوتیارانی کوردستان ئەم ڕێکخراوانە بە نهێنی کاریان ئەکرد بە تایبەتی قوتابیان و مامۆستایان و ئافرەتان کە کاتێک حکوومەتی پاشایەتی ڕوخا ئەم ڕێکخراوانە کەوتە شێوەی عەلەنی و ئەم ڕێکخراوی قوتابیانی کوردستان و مامۆستایانە پەیوەندیان وەکو قوتابخانەی یەکەم بوون بۆ حیز بۆ پارتی دیموکراتی کوردستان بەڵام لە هەمان کاتە لە قوتابخانی ئێمە وەکو پێشتر وتم یەکێتی قوتابیانی عام هەبوو کە ئەوەش ڕێڕەوی کۆمەنیستی بوو ئەوانیش بە هەمان شێوە یەکێتی قوتابیان و هەموو جۆرە پیشەکانی تر یەکێتی و ڕێکخراویان هەبوو ئەوانیش بە ڕێڕەوی کۆمەنیستی کەوتنە ڕوو واتە گەیشتە ڕادەیەک کە هەموو یەکێ لەو ڕێکخراوانە بینای خۆی هەبێ بۆ چالاکیەکانیان و بۆ ئاهەنگکردن و بۆ دەرخستنی چالاکی و ئیشکردنەکانیان و بەشداری ئەو خۆپیشاندانانی کە ئەکرا بۆ لایەنگری حکوومەتی شۆڕشی تازە یاخود بۆ ناڕزایی دەربڕین دەربارەی ئەو شتانی کە لە دژی شۆڕش ئەکرا لەو سەردەمەدا لەلایەن بەرهەڵستکارانی شۆڕشەوە. مامۆستا حسێن ببورە بەڵام لە دواجارە تەواوی ئەم ڕێکخراوانە چوونە نێو ڕیزەکانی پارتی دیموکراتی کوردستان و نێو ڕێکخستن و ڕێکخراوەکانی پارتی بۆچی هەمویان ڕۆشتنە نێو پارتی؟ بەڵێ خۆی وەکو وتم هەموو ئەو ڕێکخراوانەی کە بوتم یەکێتی قوتابیانی کوردستان و ئافرەتان و مامۆستایان کە بە ناوی کوردستانەوە ئەوانە وەکو قوتابخانەی یەکەم بوون بۆ پارتی دیموکراتی کوردستان بۆ لەو وەکو حیزب نەبووین ئێمە ئێمە وەکو ڕێکخراوێکی پیشەیی ئیشمانە کرد بەڵام ئێمە هەستمانە کرد بۆی کە ئەمە قوتابخانەیەکە بۆ چوونە ناو قوتابخانەی بۆ چوونە ناو پارتی دیموکراتی کوردستان و پارتی دیموکراتی کوردستانیش ڕێڕەوێکی نیشتمانی نەتەوەیی هەبوو بەڵام ڕێڕەوەکەی تر حزبی شویعی عێراق بوو ئەوان لەسەر لەسەر ئەساسی عێراق بوو و هەموو ڕێکخراوەکانیشیان ناوەکەی عێراق وەکو یەکێتی مامۆستایانی عێراق یەکێتی قوتابیانی گشتی عێراق ئەوانش ڕێڕەوی تریان گرت و ئەوانیش مەدرسەیەک بوون بۆ هین بۆ حزبی شیوعی عێراقی بۆیە هەموو ڕێکخراوەکان بەو شێوەیە ڕێڕەویان گرتبوو لەو سەردەمەدا. باشە کەواتە بۆچی مامۆستا حسێن ئەچێتە نێو ڕیزەکانی پارتی دیموکراتەوە و لەوێ دەست بە کاری سیاسییەکە لە دوای کاری ڕێکخراوەی و کاری لە یەکێتی قوتابیان بۆچی شوعیەت هەڵنابژێرێ لە کاتێکا ئەو کات حزبی شوعی یەکێک بوون لە هێزە دیارەکانی ساحەی سیاسی کوردستان و شان بە شانی پارتی دیموکرات کاری سیاسیانە کرد هۆکاری هەڵبژاردنی پارتی بۆ تۆ چی بوو؟ هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ وەکو باسم کرد سەتای ئەلف و بای سیاسی بۆ ئەوەی کەوا زیاتر بە بینەرانی ڕابگەینم ئەو نەشیدانەی کە هی شاعیرە بەرزەکان بوو وەکو بێکەس و وەکو ئەو شاعیرانەی کە لەسەر زیاتر ئەوەی کە ئێمە هەستی نیشتمانی و نەتەوایەتیان دروست دەکرد ئەوە زۆر تەسیری هەبوو لەسرم کەوا ڕێڕەوی کوردایەتی و ڕێڕەوی نیشتیمانی زیاتر زاڵ بێ بەسەر ڕێڕەوی چینایەتی و ئایدۆلۆژیەتێکی شویعە بۆیە پاڵپێنەوەنەریشم ئەوە بوو کە چوومە ناو یەکێتی قوتابیانی کوردستانەوە کە چوومە یەکێتی قوتابیانی کوردستانەوە لەوێشا بەو شێوەیە گۆشکراین کەوا وەکو وەکو کادرێکی احتیاط لە کاتی خۆیان بچینە ناو. تەنزیماتی پارتی دیموکراتی کوردستانەوە. بۆیە بەو شێوەیە پەروەردەی یەکەممان هات نەتەوەیی و نیشتیمانی بوو. بەڵام ئەوانەشی کە ڕێڕەوەکەی تریان گرت لە ڕێکخراوەکانی ترە ئەوانی چوون ناو ڕێکخراوەکانی حزبی شیوعی عێراقەوە. بۆیە من هەستی نیشتیمانی و نەتەوایەتیم زاڵ بوو بەسەر هەستی چینایەتی و کۆمەنیستی ئەو سەردەمەدا. لە ساڵانی 59 بۆ 60 لە کەرکک تۆ بە ماوەی هەفتەیەک زیندانی ئەکرێیت لەلاین دەزگا ئەمنیەکانی کەرککەوە هۆکاری دەستگیرکردنی تۆ چی بوو یاخود بڵین ئالۆزی باری سیاسی ئەو کاتی کوردانی کەرکک بارودۆخی سیاسی لەو دەمەیە چۆن بوو هۆکاری ئەم گرتنەی تۆ چی بوو لەو ڕۆژگارەیە؟ پێش ئەوەی بچمە سەر ئەوە من تەبعەن قوتابی بووم لە سلێمانی بەڵام کاتێکە لە پۆلی سێی ناوەندی تەواومان کرد چوومە ئامادەی لەو ساڵەدا ئەو پۆلە لە سلێمانی نەما بۆیە قوتابخانەی ئێمە پیشسازی بوو ئەبواە نەقلی بچوینایە بۆ کەرکک جا لەبەر ئەوەی کە پۆلەکەم چووە کەرکک ئێمە پێش ئەوەی من بچم بۆ کەرکک ئێمە لە ساڵی 59 من تێکەڵی سیاست بووم کە تێکەڵی سیاسەت بووم وەکو حیزب دوای ئەوەی کە لە ڕێکخراوە چوومە ناو پارتی دیموکراتی کوردستانەوە ئیتر بەهۆی ئەوانێ من ئیشمە کرد لە ڕێڕەوی حیزبیە کە چوومە کەرکک قوتابی بووم لە بەشی ناوخۆیی لە بەشی ناوخۆیە ئێمە شانە و ڕێخستن و کۆبوونەوەمان هەبوو و لەو بە شێوەیەکی نەهێنی بوو بەڵام زۆریش نەهێنی نەبوو چونکە لەو سەردەمەدا پارتی دیموکراتی کوردستان ڕوخسەتی کاری پێدرابوو لەلایەن حکوومەتی عێراقەوە و بارەگای هەبوو لە کەرکووکە بەڵام بە حوکمی ئەوەی کە لە کەرکووکە پێش ئەوە کێشەی بینی کێشەی هەرای کەرکک ڕوویا بوو کە بووە هۆی ئەوەی کەەوە شەڕێکی قومی لە ناو کەرکووکا دروست بێ و ئەو شەڕەش تەبعەن بۆ هۆی ئەوەی کە زۆر لە تورکمان و کوردیش یعنی بکوژرێ بە تایبەتی تورکمانەکان بەڕاستی بە شێوەیەکی ئەتوانم بڵێم قێزەونی یعنی خەڵکی زۆریان لێ کوشتن و ئەو هەڵانەش هەڵەیەکی زۆر گەورە بوو من ئیستاش بین خۆم بێزاری دەرەبڕم و ئەو کاتە مومکینە ئەو هەست و شعورەمان بەو شێوەیە نەبوو بێ بەڵام ئەوە بووە هۆی ئەوەی کە ناڕێکی و ناکۆکییەک دروست بکە لە بینی میلەتی تورکمان و نەتەوەی کووردا میلەتی کووردا لە شاری کەرکک ئەو ناکۆکییە بووە هۆی ئەوەی کە قوتابی یەک لە ناو قوتابخانەکانە یەک بەسەر ئەوی ترەوانێ مراقبە بکات بە تایبەتی ئێمە قوتابی کورد بووین و لەو سەردەمەشا بەعسیەکان کە لە سەردەمی خۆیان لێیان درابوو ئەوانیش پاش ئەوەی کە هەرای کەرکک بوو ئیسیفادیان لە شەڕی کەرکک کرد بۆ ئەوەی زیاتر عەبدولکەریم قاسم ئەو لیانەی کە لەوان بەرامبەر ئەوان وەستا بوو بەرەو ڕووی شویعەکان بێتەوە لە کەرکووکا و کورد ئەوان ئەو فرسەتیان بینی چوونە ناو زۆر دەستگای حکومیەوانێ و کەوتنە هاندانی کورد و تورکمانەکان بۆ ئەوەی کە فیتنەی تائیفی لە کەرکووکا بەرەو زیادی بڕوە جا ئەمە بۆ هۆی ئەوەی کە قوتابی کورد کە خەڵکی کورد مراقبەی زۆری لەسەر بی ئێمەش کە وەکو قوتابی ئەمە هۆکاری گرتنی تۆ بوو ئەمە هۆکاری ئەوە بوو کە من لە مراقبێکی قوتابخانەکەم هینی داخلی مامۆستای هین بوو هینی بەشی ناوخۆیی هی شەو کەم بۆ قوتابیان مراقبەی قوتابیانیە کرد بۆ ئیش و کاری ئیداری ئەو لە هەمان کاتە لەوە ئەسوو لە ئیسیخباراتیشە ئیشێ کرد ئەو راپۆرتی لە من نابووکەوە لەگەڵ یەکێکی کە گیراین کە ئەمانە چالاکی ئەکەن هینی نیشاتی حیزبی لەسەر ئەو ئەساسە ئەمن هاتن ئێمەیان برد تقریبا نزیکی هەفتەیەک گیراین بەڵام ئەو هەفتەیە کە ئێمە گیران بەهۆی ئەوەی کە پارتی دیموکراتی کوردستان ئیجازەی هەبوو توانرا بەهۆی کۆشی ئەوانەوە بە تایبەتی بۆی لە بیرم نەچێ خالید بە ڕەحمەت بێ خالید دلێری شاعیر ئەو کاتە کاربەدەستێکی پارتی دیموکراتی کوردستان بوو لە کەرکک ئەوان توانیان بە جوهودی ئەوان ئێمە بە کەفالەت بەرەڵا بکەن و مەحکەمەکەیان تەئجیل کردین بەڵام ئیتر ئەو مەحکەمەیە ئەو بوو کە ئێمە نەقڵ بووینەوانێ بۆ سلێمانی بۆ ساڵی بۆ پۆلی پێنج گەڕاینەوە سلێمانی ئیتر کۆتایی هات بەڵام هۆی گرتنەکەی من راپۆرتی ئەو مامۆستایە و ناکۆکی بینی نەتەوەکان بوو لە کەرکووکە کە یەک بەسەر یەکەوانێ راپۆرتیان ئاو کێشیان دروست زۆر باشە مامۆستا حسێن تۆ لە ساڵی 1961 ئیدی دەبیتە لێپرسراوی ڕێکخراوەی و ڕێکخستنەکانی پارتی لە قوتابخانەی پیشەسازی سلێمانی چۆن دێیتە ناو ئەم حەلقە سیاسی پارتیەوە؟ من وەکو وتم پاش ئەوەی کە شۆڕشی چواردەی تەموز بەرپا بوو من لە 58 تا ئیتر پەیوەندیان پێوە کردم. بووم چوومە ناو ڕێکخستنەکانی پارتی دیموکراتی کوردستان و بە شێوەی لایەنگری ئەو سەردەمە پارتی دیموکراتی کوردستان سێ مەرحەلەی هەبوو مەرحەلەی یەکەم شێوەی شەش مانگ لایەنگری بوو دوای ئەوە ئەبووی تەپاڵی براو پاش ئەوە ئینجا ئەبوویتە ئەندام من پلەی یەکەمم بڕی هینی لایەنگری لە شەش مانگ کەمتر پلەی پاڵێوراویش ئینجا کە پلەی پاڵێوراوی گەشتمە پلەی پاڵێوراوی لەبەر چالاکیەکانم پێش کەوتم بە زووترین کات یعنی پێش وەقت بە سێ مانگ پلەی ئەندامەتیم وەرگرت لە شەستەکانە کە پلەی ئەندامەتیم وەرگرت بەهۆی بە حکمی ئەوەی کە ئیش و چارەکەکانم زیاتر بوو لە هەندێک لە قوتابی تر مەسئولیەتی شانەشیان تەسلیم کردم کە بوومە لێپرسراوی شانەیەک پاش ئەوە کە ئیشەکانم زیاتر پێشکەوت لە ئەندامی لیژنەی قوتابخانەوە بوومە لێپرسراوی ڕێخستنەکانی قوتابخانەی پیشەسازی لە ساڵی 16 بەڵام پێش ئەوە من لێپرسراوی من عەبدوڵای حاجی تایر کۆیی بوو لە قوتابخانەی پیشەسازیە پێش ئەوەی خۆم ببمە لێپرسراو. لە ئەیلولی ساڵی 1961 دا مانگرتنی گشتی لە هەموو شارەکانی کوردستان دەست پێکات. هۆکارەکانی ئەم مانگرتنە سەرتاسەریە چی بوون؟ یاخود بڵێم ئایا پارتی دیموکراتی کوردستان وەک حیزب چەند ڕۆڵ و کاریگەری هەبوو لەسەر ئەم مانگرتنە و ڕێکخراوەکانی قوتابیانی پارتی ڕۆڵیان چی بوو لەم مانگرتنەیە؟ خۆی پارتی دیموکراتی کوردستان وەکو تەنزیماتی وەکو حیزبێکی سیاسی نیشتمانی نەتەوەیی لە کوردستانە ئەو کاتی کە کاری ئەگرت و کاتێکیش بە ڕسمی ئیجازەی وەرگرت لە ناو عێراق طبعا ئەحزابی تریش ئیجازەیان وەرگرت هەر بۆ ڕوخسەتی کاریان پێدرا و بەڵام پارتی دیموکراتی کوردستان بە حکومی ئەوەی کە ئیش و کاری زیاتر پەیوەندی بە نەتەوەیی و نیشتمانی کوردستانەوە هەبوو بۆیە دوژمن و شتی پارتی زۆر بوو لە ناو حیزبەکانی عێراق بە تایبەتی لە سەتای شۆڕشی چواردەی تەموزا ئەوە بوو کە جەبهەی وەتەنی کرا بۆوانێ لە عێراقا بەعسیەکان و لە قومیەکان معارز بوون لەوەی کە پارتی دیموکراتی کوردستان لە جەبهەی وەتەنیا وەربگیرێ ئەوە بوو وەرنەگیرا بوو لە ڕێی حزبی شوێی عێراقەوە ئەنێ ئەو پەیوەندیەکانی هین کرد کاتێک کە پارتی دیموکراتی کوردستان وەکو حیزبێک هاتە سەر ساحە و ئیسپات وجودی خۆی کرد و ئیجازەی پێدرا و هاتە سەر پێ و هەرچەندە با ئەو ڕاستیش بە بۆ مێژوو ئەڵێم ئێمە لەو سەردەمەدا وەکو حیزبێک لە ساحەی کوردستانیا وجودێکی باشمان هەبوو بەڵام ئێمە لە چاو حیزبی شوێی عێراقیەوانێ ئەو هێزەمان نەبوو ئەتوانم بڵێم لەو سەردەمەدا حیزبی شوێی عێراقی لە سا هەفتا زیاتر خەڵک دوای ئیتیجاهی ئەوان کەوت بوو بەڵام ئێمەش وەکو حیزبێکی سیاسی لەو سەردەمەدا هێزێکی هێزی دووهەم بووین لە کوردستانە و لەو فترێشدا لەبەر ئەوەی کە لە عێراقا دوو ڕێڕەو هەبوو لە قیادەی شۆڕشی عێراقا لە بینی عەبدولکەریم قاسم و عەبدولسەلام عارفە عەبدولکەریم قاسم ئەیویست عێراق وەکو عێراق بمێنێتەوە و بەهێزی بکا و و پەلە نەکا لەوەی کەوا قومی عەرەبەکان ئەیانویست عێراق بە زوویی بەرەو وەحدەی عەرەبی بەرن لەگەڵ حکوومەتی جەمال عەبدولناسر و سووریا بەشداری وەحدەی سولاسی بکەن ئەوە بۆ هۆی ئەوەی کێشە دروست بێت لەو کێشانە کۆمەڵێک محاولی هەڵگەڕانەوە کرا لەلایەن عەبدولسەلام عارفی شەوانێ و لەلاوەین کۆمەڵێ خەڵکی تریشەوە لە مووسڵ و لە کەرکک ئەو کۆمەڵ هەڵگەڕانەوانە کوردیش بەشداری کرد لە کوژانەوەیدا لەبەر ئەوەی دژی شۆڕشی چواردەی تەموز بوو چونکە کورد بۆچی پارێزگاری لە شۆڕشی چواردەی تەموز دەکرد لەبەر ئەوەی لە شۆڕشی چواردەی تەموزدا بۆ یەکەم جار لە مادەی سێ لە دەستوری جمهوریەتی عێراقا دانی نا بەوەی کەوا کورد و عەرەب شەریکن لە عێراقا و ئەو مادەیە تەبعەن کۆمەڵی جەماعەتی بەعسیەکان و جەماعەتی قومیەکان دژی بوون بەڵام لەبەرەوەی مادەیەکی کەشیان تەسپیت کردبوو کە تەناقضی هەبوو لەگەڵ ئەو مادە کاڵێ العراق جزء من الأمة العربية ئەوەش کە تقریبا مادەی سێی ئێمەی کاڵە کردەوانێ ئەوە سیراعێک بوو لە بینی ئیتیجاهی قومی کوردی و ئیتیجاهی قومی عەربیە بۆیە ئەو ئیتیجاهە قومی عەرەبانە خەریکی کنە و پلانگێڕان بوون بۆ ئەوەی کەوا هەوڵ بەن پارتی دیموکراتی کوردستان لە ساحەکە دوور خەنەوانی و و ئیجازەی لێ پسەندرێتەوانی و ئینجا کەوتنە ئەوەی کەوا زۆر ئاژاوە بگێڕن بۆ ئەوەی کەوا ڕێگە لە جوڵانەوەی سیاسی ڕۆژنامەگەری کوردیش بگرن لەو سەردەمەدا وەکو پارتی دیموکراتی کوردستان ڕۆژنامەی خەباتی دەرەکرد. ئەوە بۆ زۆر محاولەیان کرد لەبەر ئەوەی لە لەو سەردەمەدا کە قومی عەرەبەکان لە ڕۆژنامەکانی خۆیانە کەوتنە جوڵان و نووسینی زۆر مەواد لە دژی کورد ڕۆژنامەی خەباتیش وەڵامی ئەوانیان ئەدایە بۆی هەوڵیاندا ڕۆژنامەی خەبات دابخرێ و کۆمەڵی کێشەیان دروست کرد ئەوانە وای لێهات مافەکانی نەتەوەی کورد بەرەوە ئەوە ئەچوو کە بە تەواوی لێی بدرێ لەلایەن دەستگاکانی حکوومەتەوە لە عێراقیشە و لە کوردستانە ئەمانە وای کرد کە زروفێک دروست بکە لە ناو کوردستانە خەڵک بێزار بێ و پاڵی پێوە بنێ بەرەو ڕاپەڕین و بەرەو بەرزکردنەوەی شعاراتی داوای مافەکانی خۆی زیاتر بکات. باشە مامۆستا حسێن من ئەمەوێ ئێستا گەینە سەر ساتەوەختی هەڵایسانی شۆڕشی ئەیلول منەوێ ئەو پرسیارە بکەم هۆکارەکانی هەڵگیرسانی شۆڕشی ئەیلول چی بوون لە کاتێکە لە پاش ڕوخانی سیستمی مەلەکی و ڕژێمی پاشایەتی لە عێراق و هاتنە سەر حکومی عبدالکریم قاسم کۆمەڵێک لەسەر وەختی حکومی ئەودا وەک خۆت باسی کرد لە مادەی سێی دەستوردا کۆمەڵێک حقوق مافی کورد بە ئاشکرا ڕاگەێنرا کۆمەڵی حقوق بە کوردرا و ڕێگە بە گەڕانەوەی بارزانی درا بۆ عێراق و پاشان ڕێگە بە پارتی دیموکراتی کوردستان درا کە بە بە ڕسمی کاری سیاسی خۆی بکە بە سەربەخۆی کاری سیاسی خۆی بکە پاشان دۆستایەتێکی باش لە نێوان قاسم و خوالێ خۆش بوو بارزانیا دروست بوو قاسم ئوتومبێلی یا بە بارزانی کۆشک و ڤێلای پێیە، شوێنی نیشتیجێبوونی پێیە. لە ئاوا حاڵەتێکا شۆڕشی ئەیلوول بۆچی دروست بوو؟ شۆڕشی ئەیلوول وەکو باسم کرد کەوا ئێمە پاش ئەوەی کەوا ئەو شتانە لە دەستورا تەسبیت کرا و پارتیش ئیجازی وەرگرت بەڵام لەبەر ئەوەی سیراع لە عێراقا دروست بوو لە بینی ئیتیجاهی قومی عەربی و لە بینی خەتی عەبدولکەریم قاسم و کورتیش شیوعیەکانیش تەبعەن لەویا ڕۆڵیان نەبوو بە تایبەتی شیوعیەکان بۆی بۆ تاریخ بیڵێم تەبعەن شیوعیەکان لەبەر ئەوەی قوتێکی زۆریان هەبوو لە ناو میلەتە چ لە بەشی عەربیەوە چ لە بەشی کوردیە ئەوانیش بە حکمی ئەو هێزە و بە حکمی دەسەڵاتیان لە عسکەریشا و لە ناو هێزی میلەتیشا تووشی شێوەیەک غرور بوون ئەو شێوە غرورە وای کرد کەوا تەسیری کردە سەر هەموو حیزبە عێراقیەکان و هەتا سەر پارتی دیموکراتی کوردستانیش لە بەشی کوردستانیشە جا ئەو حاڵەتانە وای کرد کەوا کێشە دروست بێ لە بینی عەبدولکەریم قاسم و لە بینی شویعەکانە و لە هەروەها لە هەمان کاتیشا کوردیش تووشی کێشە بوو بەهۆی ئەو پلانانەی کە ئەگێڕا لە دژی حکوومەتی عەبدولکەریم قاسم و پێش ئەوەی باسی ئەوە بکەین کە بڵێن مەلا مستەفای بارزانی گەڕایەوە بۆ کوردستان ئەبێ هۆی باسی کۆنەکەی کۆن بکەین کە بۆچی لە هاتنەوە کێشە دروست بوو کاتێک کە شۆڕشی بارزان بوو ئەوە بوو کە پاشەوەی کە شۆڕشی پارژان تووشی نشستی بوو بەرەو کوردستانی ئێران چوو بۆ بەشداری کرد لە شۆڕشی مهابادە پاشان ئەوێ شۆڕشی مهابادیش وەکو مێژوو بۆی باس کردوین و هەموو خەڵکی کوردستانیش زۆری لە پرتوک و لە خوێنیەتەوە کە بۆچی شۆڕشی کۆماری مهاباد سەری نەگرت ئەوە بوو کە بارزانی ویستی بێتەوە عێراق، عێراق دووبارە بە هیچ شێوەیەک قبوڵی نەکرد، ئەو بوو ناچار بوو بەرەو ڕووسیا. کاتێک کە بارزانی عێراقی بەجێهێشت و بەرەو ڕووسیا ڕۆی، عەشیرەتی بارزان تووشی نوشوستییەکی زۆر گەورە بوو و پەلامار درا لەلایەن حکوومەتی پاشایەتییەوانێ و و شێخ ئەحمەدی بارزان برا گەورەی مەلا مستەفا نەقڵی جنوب و نەفی کران و عایلەکانیان و دوژمنایەتی عەشائیریش دروست بوو لە بەینی لە بەینی زێباریەکان و هەرکی و سورکی و بارزانیەکانە تەزۆر ببورە مامۆستا بەردەوامی لەسەر ئەم تەوەریە مەبەستمە کە زیاتر هەڵۆستی لەسەر بکەین بەڵام پشوویەک وەرەگرین و دواتر بەردەوامین بەڕێزان پشوویەک و دواتر دەگەڕێینەوە بۆ لاتان.